کابینەی نوێی حکومەتی هەرێم کە بە دنیایەک بەڵێنەوە دەستی بەکارکرد هەر ڕۆژە و بەڵێنێکی وەکو بڵقی سەرئاو دەتەقێت دەرکەوتووە ئەمیش درێژە پێدەری حکومەتە شکست خواردوەکانی پێشخۆیەتی بەڵام بە شێوەیەکی خراپتر بەرپرسانی ئەم حکومەتە کە چەندین جار بە ئاشکرا بەڵێنیان داوە ئەگەر نرخی نەوت بەرز بێتەوە و داهات زیاد بکات لێبڕینی نایاسایی موچە هەڵدەگرن بەڵام هەموو ئەوانە ڕوویاندا و ئەوان هەر لەسەر زوڵمی خۆیان بەردەوامن حکومەتی هەرێمی کوردستان دیسان بۆ مانگی سێ بڕیاری داوە کە موچەی فەرمانبەران بە لێبڕینی سەدا بیست و یەکدا بەش بکە کەمە بەڕاستی جێگای قبوڵ نییە چونکە هەمومان دەزانی نرخی نەوت بەرز بۆتەوە بۆ سەر و شەست و پێنج دۆلار و حکومەتی هەرێمی کوردستان بە وتەی خۆی ڕایگەیاند بوو ئەگەر نرخی نەوت بگاتە شەست دۆلار ئێمە موچە دەتوانین بەبێ لێبڕین بدەین ئێستا لە شەست دۆلار بەرەوسەرەوەیە و سیاسەتی حکومەتی هەرێمی کوردستانیش بەو جۆرە بووە کارنامەکەشی کە بە گوێرەی داهات موچە دابەش دەکا ئێستا داهات بەشی زیاتر لە موچەی فەرمانبەران دەکا بە گوێرەی بەدواداچوونەکانی ئێمە و ئەو داتایانی لەبەردەستی ئێمەدایە حکومەتی هەرێمی کوردستان سی ڕۆژ جارێک دەتوانێت موچە بەبێ لێبڕین بدا لە ئێستادا کە داهات هەرێمی کوردستان زۆر بووە وای کردووە کە حکومەتی هەرێمی کوردستان بێم نەدبێت لە بەغدا ئێستا دەبینین پرۆژە بودجە بەس دەنگدانی ماوە لەوانەیە لە هەفتەی داهاتوو دەنگدان لەسەر پرۆژە بودجە بدرێت لە بەغدا بەڵام حکومەتی هەرێمی کوردستان بێباکە لە ڕێککەوتن لەبەرەوەی داهاتی زۆرە لایەنەکانی تری ئۆپۆزیسیۆنیش دەڵێن چیتر نابێت ئەو تاڵانکاریە قبوڵ بکرێت لە کاتێکدا نرخی نەوت بەرز بۆتەوە و بەهای دۆلاریش بەرامبەر دیناری عێراقی تەواو هەڵکشاوە هاوکات حکومەتی هەرێم بەردەوام باج و ڕسومات لەسەر هاوڵاتیان زیاد دەکات کە چی ئامادە نییە سادەترین مافی خۆیان پێبدات کە موچەیە حکومەت لێبڕینەکەی خۆی نایاسایی ئەو لە ساڵی بیست و یەکە ئەمەشی کە ئەیکات کارێکی تری نایاساییە حکومەتی هەرێم ئێستا بە باشی ئەتوانێت تەواوی موچی موچەخۆرانی هەرێمی کوردستان دابین بکات بە داهاتی ناوخۆ بە داهاتی نەوت و گازی هەرێمی کوردستان حسابات و ڕقمەکان پێمان ئەڵێ کە حکومەتی هەرێمی کوردستان سەر و هەشت ملیۆن دۆلاری دەسەکەوێ مانگانە ئێستا و ئەوە زیاترە لە موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان دەنانەت بەشی پرۆژەکانیشی تیا ئەبێت کە پرۆژەکانی ئاوادانکردنەوە و خزمەتگوزاریەکان لەبەر ئەوە حکومەتی هەرێمی کوردستان هەموو فشارێکی بۆکەین بۆی کە ئەم لێبڕینە کۆتایی پێبێنێ بە تایبەتی کاتێککە داهاتوو نرخی نەوتی هەیە عراق و جیهان بە شێوازێک بەرز بێتەوە و پێشبینی ئەکرێت کە زیاتریش بەرز بێتەوە لە ئاستی ئێستا دیارە لە ئێستادا داهاتی هەرێمی کوردستان بە شێوەیەکی زۆر زۆر بەرچاو زیادی کردووە هەم داهاتی نەوتی هەم داهاتی نانەوتی بۆیە هیچ هۆکارێک نییە بۆ لێبڕینی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان کە ئێستا حکوومەت بڕیاری داوە سەدا بیست و یەکی لێ ببڕێ خۆمانە زانی نەوت بە بیست و بیست و پێنج و سی دۆلار بوو حکوومەت سەدا بیست و یەکی دەبڕی و ئێستاش کە نەوت بە حەفتا دۆلارە بەداخەوە حکوومەت لەسەر لێبڕین بەردەوامە بۆیە پێویستە سەرجەم لایەنەکان بە تایبەت ئەو لایەنانەی کە دەرەوەی دەسەڵاتن هەڵوێستیان هەبێ قبولی نەکەن ناکرێتن حکوومەت بە ئاشکرا غەدر لە هاوڵاتیان بکات لە فەرمانبەران بکات لە موچە خۆران بکات بەڕاستی ئەوەی دەکرێت ئەوە لێبڕین نییە بەڵکو لێدزینە لە موچەی موچە خۆرانی هەرێمی کوردستان بڕیاری نایاسایی لێبڕینی موچە کە کابینەی نوێم داهێنەرێتی خەریکە دەبێتە سیستەمێکی ئاسایی بۆ دابەشکردنی موچە فراکسیۆنی کۆمەڵی دادگەریش جەخت لەوە دەکاتەوە کە نابێت چیتر درێژە بەو زوڵمە بدرێت پێویستە حکوومەت بەو هەموو داهاتەی لەبەردەستیدایە پێدانی موچە ئاسایی بکاتەوە ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر